قەسەم بەخوا نییە لە تۆ بەپەلەترە بەڵام برا وەڵڵا میوان نایە لە میوان ئەها خۆم گۆڕیوە بە گیانی تۆ هەر ئەوە ماوە خەرە پێڵاوەکانم لە پێکەم بێمە لای تۆ کاکە ئەم میوانە ڕوا ئەو میوانیە وایە لێ کردوم بێزار بوو کاکە برای خۆمە لە بیرم چۆتەوانی ئەوان لە بیریان ناچێتەوە کاکە نازانم ئەم خەڵکە بۆوەکە یەک دانە هەفتێ من ئیسراحەتم نەماوە ژیانم نەماوە پارە پێ نەماوە وەسا جەماجیان کوڕە کاکە گیان بە قوربان تەعزێ نەبڕایەوە کورە و تازەی تۆ بۆچی تازێ ڕۆژێک دوو ڕۆژ سێ ڕۆژ بەڵام بەسە کاکە ڕاستەکەی وەسا جەمال بەڵام وەڵڵا بەدەست من نییە کاکە کاکە ئەمیەت ئەوە ڕوا نازانم ئەم خەڵکە بۆوەکە کابرا سەری ڕۆژتۆ ماڵیشیە بوو سێرکە با پێت بڵێم ئەگەر ئەمڕۆ نەیتە سەر ئیش قەسەم بۆ خۆیان دەرتەکەم بۆ خاتری خوا وەسا جەمال گیان من هەموو احتیمادەکەم لەسەر تۆی ژیانی من تۆی ببەڕێەوە کاکە شتی وان نییە قسەیەکە وتومە ئەمڕۆ نەیتە سەر ئیش دەرکراوی وەسا جەمال گیان من پارەی قەبرم لەلایە کوڕە قەرزیان پێکردوم بۆ برنج کوڕە ئەم خەڵکە قەرزیان پێکردوم بۆ خواردن یعنی من هەموو ئەمەلەکەم تۆی دەرم نەکەی بە قوربانە بم بەس پێڵاوەکەم ماوە لە پێکەم ویە دەوەرە کاکە دەوەرە دەباشە بە قوربانە بم وەسا جەمال وەڵڵا گلەی لە من مەکە خەڵکەکە وازم لێ نایەنێ کاکە گیان دەوەرە ئەوەنە ماڵێ دەی وەرە باشە بە قوربانە پێڵاوەکان لە پێکەم هەر بەڕاکردنیە دەی باشە چاوەڕێتم بە قوربانە بە خوا لەگەڵ خوا حافیزە بێ ئەوە هاتم کوڕە نەعەلەیکە سەلام فەرموو کاکە ئەدی تازێتان نییە کاکەنگۆ وەرە بابە تەعزیە تەواو بوو خوای گەورە ڕۆژ بە ڕۆژ سەبووریاو بە من کاکە منیش ئیشم هەیە کارم هەیە ئێوە هەفتەیەکە دەگ لە ماڵەکەی منان کورەوە چگارە گەرتە کاکە خۆت پیرەمەڕەکە نەمردێت تۆ برای نازارت مردێ ئیوێ دوو هەفتە بەزە سەر مەزیشی دانیشی براکەی باوکم برای منە جەرگی من سوتاوە من تەواو خوا سەبووریامە چون بەلایش و کارمەوانەیە تەعزیە تەواو هەر هاتینە فاتحەش دەخینێت إيه باشا فاتحة أخواني ضري رحم الله لمن عدا الفاتحة خواست أقول يا ولد يا أخوة بخير يا کورە سيدي کاتینە چ دەور زەمانەشی یعنی تۆ لەمانە خۆت کەرچ دەردەکەی تكاكا تواب وتعزية قبراكم ولا براكم تعزية تواب وبخاتري إخوة يا بولا بركاين بس المال کورە بابە لە پڕەشی چ ئەتوو ساعە ماریە تو حەقوی ئێستا دوو ئەفتێکە دابریش بە خەڵک دێتەکەن کاکە ئەتوزانی چ برایشی نازدارت چوو أي تو أزاين شو ضربيك إلا منها أو أنا هاتي تو تعزية بروجوش لوخوان بس خرزيتهم للايا داوچە وەرە ئەو زەویری وجدانەی وەرە برات لەبیر کرد ئەو برا نازدارە لەبیر کرد بقربانه بم خواسه بوريا تواو انسان روج دوان تعزيه ابي اوسع مردو استراحتك ابي داني شلم برا بلاقي شكاري خوي انا اخذتو شي امر روج جايبه مشلانه ولي ترشي كبابي والله سامان بەرعین هذا حق خۆتە بۆنی سەمەد لێدێ نا مالتانا ابي ممنون مو حتى ماهم لبرشام ايوه همو رجعتون بو تعزيه يخوا بخير نسر سر تشاوم ئێستا ئەتوو بەتەمای پێشواز نەمیوانی نەکەی بچەسە ئیشکاری خۆت کو چاوت بەلایتدا کو دەست ئیشە دەگریتن براكي باوكم تواو تعزيه تواو كيشك امريه كاكا وكم سري روشتو مالك شيبان كاكا وازي لي بين بار روشه دو روج تواو تعزيه كابرا استراحتك كابرا مالي خواتي ئای سەمەد ئای مردنەکەتە ناخۆش بوو بەخوا ڕاستەکەی مردنەکەی زۆر ناخۆش بوو هەر زۆر ناخۆش بوو بەڵام لە مردنەکەی سەمەد ناخۆشتر ئەم گریانە ناخۆشی تەیە حەز ناکەم پیاو کێشم کورە کاکە نایە خوار بینە ئەوە چ تەبیعاتەکە تۆیتە هینم قەلەقم هەر لە خۆم وانێ ئەڵێ نییە ئەڵێ لەسەر ئاگرم کورە قەدری زێر لەکن زێرنگی لە بابە قەدری ئەو پیاوە نازاری لەکنەمەیە نەک لەکنە